جوانێکم نەدیوە لە ئاستیە و جوانە بێ هەش بێ قەت ناگاتە سێ مەگەر یەک دوودان ئەویش مەگەر بە باڵە لە شێوە داوانە بێ چی جۆرە خواردنێکە ئەم هەرای خوا و جوانە بێ کەمەری باریک ئەکا و سەر و خواری پانە بێ گوناحە جوانی وەک تۆ لەناو ئەوروپانە ڕیاریاوە ئەمساڵ کاندیدی شازوانە بێ من تازە کاشکێنم لە سەری ئەوانە بێ ئەترسم ناوت بڵێم دوایی کێشەمانە بێ داناوەکەت نهێن لەناو دووکەوانە بێ داناوەکەت نهێنی لەناو دووکەوان خۆشەویستم گیان خۆشەویستم گیانی من بۆ دڵ تۆی دەرمانی من خۆشەویستم گیانی من بۆ دڵ تۆی دەرمانی من خۆر و مانگ و ئەستێرە تۆی ئەرزوە ئاسمانی من حرفەکانی ناوی تۆ یەکسانە بە ژیانی من حرفەکانی ناوی تۆ یەکسانە بە ژیانی من